بله خوشحالیستان سلام خوای گورت علیه به امروز برنامه کی نیه دا پیتان شاده بین امروز کاملا زنیاری تان پی بخشین دسر سفر کردن و چون اتی ورگرد نی فیزا و برینی تکتو کاملا زنیاری و امروز میوانی کار حاجی عدنانی بر پرسی کمپانیای بما لشاری بیار میگم کار حاجی سلام خوای گورت علیه به سپاس بو آماده بون و سپاس بو کاتب نخی که به امت بخشی پیمان خوشا کمال زنیاری من پی بخشی امرو که براستی کمال خلق داوی زنیاری نوی اکن سرطا پی من خوش کمال زنیاری نوی اکن امرو یه زنیاری تازانه چین امرو که در چو علیکم السلام و رحمت الله و برکاته یا خواب خیر بین زور بخیراتن تانه کم خوش حال بوم که من تان بسر کرده و من وکو خوانی کمپانی بما و لبواری ایشکی منا که اویشن افروکوانیه ئەوی کە نوێ بێ و تازە بێ لە ئەم سەکتەرەی منە کە ئیشی لەسەرەکەم دوا گۆڕانکاری کە لە سەرەتای مانگی چوارە دەستی پێکرد گۆڕانکارەکەش ئەوە بوو ئەوانەی کە دەبڵ ڤاکسینن هەردوو ڤاکسینیان نابێت بۆ هەر شوێنێک بڕۆن پروفی هەردوو ڤاکسینەکە پیشان بن هیچ تێستێکی ناوێت لە ڕۆیشتنا بەڵام لە گەڕانەوە لە یەکی چوار بەدواوە ئەوەی کە هەردوو ڤاکسین بێت دیسانەوە هیچ تێستێکی ناوێت و زۆر خەڵکیش کە پرسیارمان لێکا دەربارەی ئەوەی کە ئوتوویانە گوایە ئەگەر ڤاکسینت نەبێ ناتوانی سەفەر کەشتیوانی ئەمە هەواڵێکی ناتەندروستە و نابەجێیە هەواڵەکە دیارە بڵاو بۆتەوە ئیتر چەند ئایجنسیەک چەند خەڵکانێک ئەیانەوێ ئیسفادە لە سوو ئیسفادە بکەن نەخێر ئەو شتە شتیوانیە هەر کەسێک ڤاکسینی نەکردبێ زۆر ئاسایی ئەتوانێت پی سی ئار تێست بکا چه گەورە بێت چه بچووک بێ زۆر ئاسایە سەفەر بکا ئەمە دو گۆڕانکاریە کە لە یەکی چوارەوە لەیتەست ئابدەیتە وەکو ئینگلیزەڵە بەڵێ کاک حاجی ئەمێ ئەوە بپرتم ئایا کۆرۆنا هێشتا ئەو ڕێڕەسمەی ماوە کە ئاچیتە مەتارەوە خۆت پێشتر ئاماژەت بەوەدا هەندێک کۆمپانیا هەن ئەبێ ئەو تێستەت هەبێ یاخود ئەو ڤاکسینانە لە خۆتدا بێن جیاڵەن سەفەر کرد ئایا هێشتا ئەو لۆدە لەسەر مەتار یاخود لەسەر ئەو شوێنانە ماوە بۆ گەشتکردن خۆی ئەوەی کە ئێمە تێبینی بکەین چونکە مانەوێ نەمانەوێ ئێستا بۆ بە ئەرکێکی ژینگەیی یانی با بڵێن کۆرۆنا پێویستە خۆی سەپاندۆ بەسەر مرۆڤایەتیە بۆ سەفەرکردن بەڵێ تا ئێستاش ئەوانەی کە ئەیانەوێ سەفەر بکەن ئەگەر بێت و تێستیان نەبێت تێست ئەو کەسانی کە خۆیانیان نەکوتیوە دوو دەرزیان نیاوە بەڵێ ژینگەکە وە ئەخوازیە کە تێست بکەن و بە پێپێی ئەو وڵاتەی کە بۆی ئەڕۆیت وڵات تا وڵات فەرقی هەیە شوێن دەستەنێشن تا دەستەنێشن فەرقی هەیە و جیاوازی هەیە بەڵێ بێگومان تەأسیراتی ماوە لەسەر بواری سەفەرکردنا بە پێی بۆ ماوەییە ینی با بڵێن تێرم بای تێرم ئەگۆڕێت ینی لە وەرزێکەوە بۆ وەرزێکی تر ئەگۆڕێ ئێبێ ئەمێ دایمەن ئێمە مراقبەی ئەو وەختانە بکەین کە زاناکانی بواری کۆرۆنا کە ئەیدەن بە عالمەکان کە ئەیدەن بە تەندروستی و ئەو شوێنانەی کە خۆیان بەرپرسن لە ڕاگەیاندنی کە ئایا کۆرۆنا لیڤڵی بەرز بووەتەوە یا دابەزیوە ئەوانیش ڕایەگەن و ئەوانیش لە ڕێگەی ئەڤیەیشنەوە بە ئێماڵێن و ئێمە ئەبدەیتەکەنەوە و ئێمەش بە خەڵکەڵێین بەڵێ بێ دایمە لە بارودۆخی ئەوە بین کە لە چاوەڕوانکراوی ئەوە بین کە کۆرۆنا تا ئێستا هەر ماوە بەڵێ بەڵێ کاک حاجەمەوە بپرسم خەڵکێکی زۆر پرسیاری ئەوەیان کردووە ئەڵێن گرانی بازار ئەو لۆدەی کە ئێستا لەسەر بەریتانیا دروست بووە ئایا هۆکارە بۆ بەرز بوونەوەی تەکرد بێگومان کاگۆڤاگەر ئێمە بێت و بەراوردی بکەین بە ساڵانی پێشوو بە تاکید هەموو شتێک لە شوێنی خۆیان نەماوە بە چەند قاتێک بەرز بۆتەوانێ بگرە لە فیولەوە با بڵێین لە سوتەمەنیەوە کە زۆربەی فرۆکەکان سوتەمەنی بەکارەهێنن با بڵێین کە جاران بەرمیلێک نەوت بە 15 تا 20 دلار تا 25 دلار بووە ئێستا ڕۆشتۆ نزیکی 100 دلار 110 دلار 115 دلار بەڵێ تەأسیرێکی زۆری کردووە بێگومان اینجا بابینە سەر سەکتەری خواردەمەنی هەموو شتەکان گران بوو لەبەرەوە زۆر ئاسایشە تکتیش گرانە بێت چونکە تەیارە بە سوتەمەنی کارەکە لەبەرەوە تەأسیری هەیە بەڵێ بێگومان کاک حاجی ئەمەوێ بپرسم کۆمەڵێکی کە پرسیاری ئەوەیان کردووە دەڵێن جیاوازی شەو ڕۆژ چییە
ایا جیوازی شو روش اوه پرایس اکی کم تر بیتوه یا هیچ جیوازی چی نیه خود بانجان اوی که هبی لأویشنا او ولاتانی که تاره بکاره هینن ستیشنکانیان بکاره هینن استا بو بو میدل ایست بو رجالاتی ناوندی خو من زور بی تارکان من بر بیان اگن بفجر اگن با شو بکاره هنن لبر او تهرانی که او فروکانانی که بکاره هنن فروکان سرکلی ایش کات یعنی ل شونه که بون منا ل قطره بون منا ل عمانه ل ترکیه او تبیسکی کلویه او تهریان همان تهرانی که اراد بو هولیر سلیمانی بغا بکاره هنن بو چن شونه کی تر بل او تهری با بازنی بکاره هنریت لبر بو نرخ هیچ تاثیراتی چینیه بپی نرخ چونکه تهرکه ایزانیت بست اما او بپرسم ای خطوطی عراقی کراو تو لیست ای خطوطی راست خو قربان جان خطوطی عراقی ناو بناو اکریتو ناو بناو دا اخری بلام لیست دا حالیان هیا بلا خطوطی جوی عراقی یک سری راست خو الی لندن گاتوی کو ابزانم اوی که من زانیاریم هبی لسری چکا من نای فروشم بلام زانیاریم هیا لسری که روژان یک شمان اروات و یک سری شی بابلین راست خو لگرانوش ها راست و خونی اچه تا ولاته چی اروپی امش لسر خواست و ویستی شانشین یا گرتوی بریتانیا لبر سکوریتی چیکه لبر کاری امنیه ابی لندین یک بکا بنیشه تا ولاته چی ترو اینجا بیتا داخلی ناو بریتانیا ببه که حجمه او بپرسم اه هیچ خطه تری راست و خو هیه جیال خطوط عراقی با کردستان با عراق بتایبت نه خیر تا استا هیچ هیله که آسمانی نیه بگر زور جار اما هولیش من نوا بی که نوانه لبرو مرجی بریتانیا اویه که سکوریتی چه که ولاته که لولاته کانی اوروپی بکار بهندید با رویشتون امان کشه نیه چون که اروی تا دروی امولاته هیچ کشه که نیه زور آزادانه تیاره توانه بیت لیره مسافری خوی حل گریو گشتیاری خوی حل گریو برا بلا هم لگرانوا ابی ولاتک لولاتکانی اوروپی به کار بهنی و کولاندین نشتنو اینجا سکوریتی چیب کهو بگره تو ایره تا استا زور کوشش کرا هول درا و بلا هم سری نگرتو دمه او بپرسم اه جیوازی سالان بل استا و استا چیه و جیوازی چیه که یوی بینن اوی که جیوازی هبه لنیوان سالانی پیشو لنیوان ام سالات ام سالانی که استات یعنی سالانی پیشو بابلین مسافر کم بو خلقی که بو جوابی نبو اقامه نبو سفر کردن توزیک رکار یاسایکانی آسانتر بو اوی که استا هیوکو کومنتی خومن ماشالله کومنتی کردی خومن گوره بونو جالیکه من گوره بو الحمدلله استا او خلکانه که گنج بون وقتی خوی هاتونه تا ایره هموی جنو جنخوازیان کردو و صاحبی مال و منال و استا زوزو سفر کن و ارانو دین اگر بیتو قیمت که گرانه باید دلنیام لساله که عیلی و های دو سفری اکردو دو گشتی اکردو اروشتو گرایه و دمه او بپرسم قد بو هیل چشی تیا دروز بید و کومل خلکیش تکتیان بری بی و پاش ماوی تکتکانیان بو گرانه بنو هیل کان وستانه بی بله به گمان اوی که لبواری ام ایشی من امن لسالی 2004 به دو لم سکتره ایشه کم بله به گمان چنجار فروکه کانسل بو توانیه چنجار حکمت کانسلی که دو توانیه نی توانیه فروکه که بروه یا خود کشه انها بوه لبروه اما لوقتی کرونا لسالی 2021 که دستی کد به امن خوشی و پتایه که هاته ناوه هندک خلق پیجوه خد تکتی بری بو بلیتی کری بو لوقتی خویا نرویشت بون لبروه هیلکان کوتنا اوی کوا نتوانن برون بله اما پارو پیرات پارمان بو همو خلق گران و تو خوشبختانه الحمدلله بله هم کاتی ویستوا اما که پارمان ناو با هیلی فروکوانی که دعایش دعوا کن لهیلی فروکوانی که کپارکه ورگیریم. پروسکت تو زیک وقتی پیشی هشت هفته ده هفته دوازده هفته بلام با کوی گشتی نمانیش تو پاریکس بفوتی. الحمدلله پاری خلق من ورگرت و تو سپاس با خواهی گر کسیش من چارج نکرد و لخواب زیاد بیه. اوی تو آنی بیت من که خوشبختانه نمانیش تو هیچ کسی دلیل من برنجی و ناراحت ببی و مأیز بیلی من. سپاس با خواهی گر. سپاس با خواهی گر. که حدی چه هیلک باشه با سفر کردن بگش کردن ما که رکلام یک نه بس چه هیلک باشه بگش کردن خلق علی بجرن والاهی اوی که هبیت خوی بس اکویت سر باری آبوری و گیرفانی او کسی که سفر کرد مثلا هی واحه اوی سفر بکا حزکا با بزنس کلاس بروا
هەز تیاریەک بڕە بزنس کلاس ئەوەیە بەڵام من ناشمە دیسان ڕێکلام بۆ هێڵی فڕۆکەواگەنیەکان بکەم چ وەکو قەتەری چ وەکو ئوردنی چ وەکو تورکی بەڵام خەڵک بیر لە چی ئەکاتەوە بیر لەوە کاتەوە کە زووترین کات بگاتەوە و کەمترین ناڕەحەتی و ئازار و ناڕەحەتی بێتە پێش ئەوەش ئەم ساڵ خۆشببختانە تا ئێستا ئێمە لە ساڵی 2022 ئەم ساڵ تورکیش ئێرلاین لە هەمووی باشتر بووە قەتەری باش بوون بەڵام قەتەری ئەم ساڵ بەهۆی یاریەکانی جامی جیهانی بەڕاستی قیمەتەکانی زۆر زۆر گران کردووە لە چاو ساڵانی پێشووە قیمەتەکانی زۆر زۆر گرانە لەبەرەوە زۆر ئەهتیمامی نەیاوە بە بارکردنی نەفەر لێرەوە بۆ ئەوێ لەبەرەوە قیمەتی زۆر زۆر گرانترە هەر تکتێکی 150, 160, 130, 120 باڵاترە لە ئوردنی و لە تورکی و لە ئەوانە هۆکارە بۆ ئەو یاری کە لەوێ ئەکرێ یاریە جیهانی یاخود هەر پێشتری جوا بووە قوربان بە تاکید وەکو ئاماژەم پێکرد ئەم ساڵ ئەم یاری جامی جیهانی ئەکرێ کە لە قەتەر ئەکرێ بەڵێ تاکیدە خۆیان بە ویستی خۆیان تەرکیزیان کردوەتە سەر ئەوە فڕۆکەی کەمتر بەکارهێنن بگرە تا ئێستا لە ئەم شارەی ئێمە کە بەرمینگامە ئەم ساڵ و پاریش هێشتان قەتەری نەکراوەتەوە نیان ویستۆ بیکەنەوە لەبەرەوە خۆیان بە ئەویان هەڵبژاردووە کە قیمەتەکانیان گران کردووە تاری کەمتر بەکارهێنن لەبەر ئەوە تەسیراتی جامی جیهانی قەتەری 2022 هەیە بەڵێ دەمەوێت ئەو بپرسم کڕینی تکت لە ئایجنسی باشتریار هەر هاوڵاتێک بخۆی لە ماڵەوە بە ئۆنلاین تکتێ بکڕێتیان باشترە من ئامۆژگاریم بۆ هەموو خۆشەویستێک و هەموو کوردانێک و هەموو مرۆڤ دۆستێک ئەوەیە ئەتا بتوانێت تکت لە ئایجنسی بکڕێ من ڕکلام بۆ خۆم ناکەم بەڵام ئایجنسی ئەتوانی کۆمنیکیشن کەی قسەی لەگەڵ بکەی چارەسەری تکتەکەت بۆ بکە کێشەیە هەبوو کانسلیشنێک هەبوو دواکەوتنێک هەبوو ئاگدار دەکاتەوە لەبەرەوە زۆر ئۆنلاین تەرکیز نەکەنەسەری باش نییە چونکە هیوا هەیە لەسەر ئۆنلاین بۆ شەش مانگ تکتە فرۆشیە تکتە فرۆشیە و پارێکی خیاڵی کۆکاتەوە و دوای ئەوە کۆمپانیەکەی داخەڵ ئەڕات تۆشی چی پێ ناکرێ لە بواری قانون لە لەم وڵاتە ناتانی هیچ شتێ بکەیت بەڵام ئامۆژگاری من ئەوەیە بە دەرەجە یەک بالای منیش نەیکڕن بەڵام لە ئایجنسیەکانی تربی کڕن باشترە کە بەیسیان هەبێ ڕقم تەلەفونیان هەبێ وەڵامدانەوەیان هەبێ بەڕاستی بۆ ئەوەی پارەی ئەو هاونیشتیمانی و خوشک و برایانەمان نەفەوتێ من تەرکیزەکەمە سەر ئەوە لە هەرج ئایجنسیەکە بێ تکایە لەوێت تکت بکڕن باشترە بڕی من کاک حاجیەمە پرسیاری هاوڵاتیە کە ئەڵێ گۆڕینی تکت چارجەکەی چەندێکە ئەڵێ من تکتم گۆڕیوە جاری وا بۆ 250-300 چارجم داوە ئەمە ڕێیتەیە چێت بێگومان ڕێیتەیە چێت ئەتیما دەکاتە سەر وەرزی ئەو تکتە بۆ نمونە تکت هەیە لە باری ئاسایی وەرزی ئاسایی ئێمە 40-45 50-55 بەڵام ئەو هاوڵاتیە ڕەنگە ڕاست بکە لە وەختێکە تکتی گۆڕی بێت مانجی حەوت بێ مانجی هەشت بێ ئەو کاتانە فڕۆکەکان هەموو فولفولن لەبەرەوە ئامۆژگاری من بۆ هەموو هاوڵاتیەک ئەوەیە تکایە بیر لەوە نەکاتەوە لە وەختی های سیزنە کە های سیزن لە وەختی ئیستری هۆلیدەیە لە وەختی کریسمسە لە وەختی سەمەر هۆلیدەیە کە وەختی پشووی هاوینەیە تکایە بیر لەوە نەکەنەوە تکت بگۆڕن ئیلا بە ناچاری نەبێ ڕاستە تکتەکان ئەو کاتانە زۆر زۆر گرانە بگرە لە 150 بۆ 200 بۆ 250 جاری واشەیە ئەو کلاسە نییە لەبەرەوە بیر بە تەکید بیر لەوە بکەنەوە کە هەمیشە تکت نەگۆڕن لە کاتە ناوەخت و هاوینەکانە کاک حاجی دەمێ ئەو بپرسم بۆ نمونە هاوڵاتیەک خێزانی ئینگلیزە هاوسەرەکەشی کوردە و هاوڵاتی عێراقیە ئێوێ بڕواتەوە ئایا ئەم هاوڵاتیە پێویستەکە فیزەی کوردستان فیزەی عێراق بۆ خێزانی وەربگرێ یا لەوێ کە داخڵ بوو وەریەگرێ قوربان جان هەندێک وڵات هەیە کە حکوومەتی عێراقی کە دیاری کردووە بۆ ئەوی کە ئایا ئۆن ئەرایڤڵ بە گەیشتنی ویزەی بداتێ یاخود پێشوەختە ویزەی پێشوەختە وەربگرێت لە سەفارەتی ئەو وڵاتەی کە ئێوێ سەفەری لێ بکە بۆ نمونە ئێمە وەکو خۆمان بەریتانیا ئەو کەسانەی کە خێزانیان بابلێن ئینگلیزە یاخود هاوسەریان ئینگلیزە زۆر ئاساییە لە کاتی گەیشتناچێ بە هەولێر بێ سلێمانی بێ بەغا بێ بەسرە بێ بە گەیشتنیان لەوێ ویزە یەک مانگیان پێ ئەێن و 100,000 دیناری عێراقی چارجیانەکەن بۆ مانگێک بڵێن
ئایا ئەمە ئەوە بپرسم جیاوازی فێس کلاس و ئەکۆنۆمی چییە؟ جیاوازیەکەی تەنها ئەوەیە فێس کلاس سێرڤیزی تۆزە زیاترە و کوشنەکانی تۆزە گەورەتر، جیاوازیەکەی چییە؟ بەتاکید هیوا هەیە هەر پێی خۆشە، یعنی وەکو ئارەزوویەک ئەوەیە حەزەکە جاری هەر بچێتە ناو بزنس کلاسەوە. بەڵام ئەوەی کە من تێبینیم کردبێ وەکو جەنابتان فەرمایشتان کرد، بەڕاستی کوشنەکەی تۆزێک گەورەترە، یەک دوو پەرداخ شەربەتی زیاترت بۆ هێنن، یەک دوو پێکەنین و ڕووخۆشی بەدەمتەوە ئەجینا باوەڕ بفەرموو لەگەڵ ئیکۆنۆمیەکە هێندەی فەرق نییە. باشتر وایە من ئامۆژگاری من بۆ ئەو کەسانە ئەوەیە کە بیر لەوە نەکەنەوە ئەو پارەیە لە بزنس کلاسە خەرج بکەن، بیر لەوە بکەنەوە بیدەنە کەسوکاریان، بیدەنە هەژاران، کون و قوشبنێکی پێپڕکەنەوە کە جێ و شوێنی خۆی بگرێ. ئامۆژگاری من بۆ ئەو خۆشەویستانە ئەوەیە، تکایە بیکەن بە خێر، بیکەن بە نوقسانی کەسوکاریان باشترە. دەمەوێت ئەوە بپرسم چ وەرزێک باشە بۆ گەشتکردن؟ ئایا لە وەرزی هۆلیدەیە باشە، یا وەرزێک کە وەرزی هۆلیدەین یاخ وەرزی گەشتکردن نیە و هاوڵاتیە گەشت بکە؟ مەبەستم سەعرەکەیەتی ئەوەی کە من بیزانم و بە پێی زانیاری من ئامۆژگاریم بۆ هەموو خوشکوبرایەک و هەموو گەشتیارێکەوەیە، ئەگەر ئەوێت سەفەر بکە پێشوەخت چەند مانگێک بیکڕێ، وەکو ئیشارەتیشم پێکرد لە ئایجەنسیەکە بیکڕێ، باشترە وەکو لەوەی کە هەفتەیەک دوو هەفتەی بمێنێ، چونکە گرانە بێ. بۆ نمونە ئێمە ئێستا ئەمڕۆ کە لە مانگی 11 پاری 2021ەوە، مانجی دوانزە، مانجی یەکی ئەم ساڵمان تکتی مانجی حەوتمان فرۆشتەوە. ئەگەر زوو مشهوری بخۆی هەرزانترە کەوێ قیمەتەکەی باشترە، هەتا زوو بیکڕی باشترە، بۆ ئیستەر هۆلیدەی زوو بیکڕی باشترە، بۆ سەری ساڵ بیکڕی باشترە، زوو مشهوری بخۆی باشترە. بەڵام تکت لە ئایجەنسی بکڕی لە بواری ریفۆند و لە بواری کانسڵیشنە، ئەگەر خوانە خواست شتێک هاتە پێش، ئەتوانی تکتەکەت بۆ بگۆڕێ، ئەتوانێ پارەکەت بۆ ریفۆند کاتەوە. ئامۆژگاری من بۆ ئەوانەیە بۆ خوشکوبرایانە بەڕاستی تکت پێشوەختە بیکڕن بۆ ئەوەی زۆر قورسایی نەچێتە سەر گیرفانیان. کاک حاجیەمەوێ بپرسم دواکەوتنی تکت ترانزێت، ئەو تکتەکە دوا ئەکەی بۆن منە جاری وایەکی لە ناو مەتارەوە سەفەری تورکیاکەی لە ناو مەتاراتۆ دوا ئەکەوی جاری وایە سەعاتێ دوو سەعات دوا ئەکەوی، ئایا ئەمە هەر تەیەرانەکە کۆمپانیت ئەو ئایرپۆرتە خۆیان یارمەتیت ئێن بۆ ئەوی جاری کە بتوانین ترانزێت کەی دۆ بە تەیارێکی کە، یا خۆیان هاوکاری دەکەن بۆی تکتێکی کە بپڕیت؟ ئەوەی کە هەبێت بە پێی یاسای ئەیاتا ئەو ئیجازەی کە من هەن بۆ ڕیکلەمکردن لە کەناڵی UK4، یەکەمین کەناڵی کوردی لە بەریتانیا، دەتوانن پەیوەندی بەم ژمارەیەوە بکەن: 0747-930-4286. ئەمە ئەنتەرناشنال ئێر ترانسپۆرتیشن ئەسۆسیشن کە پێڵن ئەیاتا، ڕێکخراوێکی جیهانیە کە بەیسەکەی لە مەدریدە لە سپەینە، یعنی ئەمە گلۆبڵی بەکارەهێنرێ. ئێمە کۆنتراکتمان هەیە لەگەڵ هێڵی فڕۆکەوانیەکانە. ئەگەر بێت و خەتاکە لە هێڵی فڕۆکەوانیەکە بێ، ئەکەوێتە سەر دوو بار بارێکیان ئەو کەسە شمولی ئەوە ئەکات. ئەگەر بێت و تا 6 سەعات بێ ئەبێت چاو قاوەی باتێ، ئەگەر کەوتە سەر 10 سەعات پێویستە هێڵی فڕۆکەوانیەکە بیبا بۆ هۆتێل، ئەپلیکەبڵە بۆ ئەوی کە هۆتێلی باتێ. اینجا کەوێتە سەر ئەو کەسەی کە ئایا پاسپۆرتەکەی قابلی ئەوەیە بیباتە ناو ئەو وڵاتە، وەکو ئوردنە، وەکو قەتەرە، وەکو ئەوەی تورکیایە. ئەگەر بێت و تراڤڵ دۆکیومەنت بێ، یاخود جوازی عێراقی بێ، یا ڤیزا وەرئەگرێ، ئەگەر بریتیش پاسپۆرت بێ یان هەچ ئەوروپیان پاسپۆرت بێ، ئەتیبا دەکاتە سەر ئەو پاسپۆرتێک کە لە گیرفانیەتی، بەڵێ ئەبێ خۆیان مەسئولیەتی فهێڵی فڕۆکەوانیەکە مەسئولیەتی ئەو دواکەوتنە هەڵگرێ و بیاماتە ئوتێل و ئوتێلیان پێ بات و بیان حەوێنێتەوە، بە پاس بیان باتە ئوتێل و بە پاسیش بیان هێنێتەوە بۆ ناو فڕۆکەخانە. کاک حاجی، هەنێک داوای ڤیزای شنگەنیان کردو، ئایا ڤیزای شنگەن لای ئێوە ئەکرێ و چۆنە ڕێوڕەسمەکەی؟ قوربان، ڤیزای شنگەن ئەکرێ، بەڵام ڤیزای شنگەن بۆ ئەو کەسانەیە کەوە تراڤڵ دۆکیومەنت یانەیە، تراڤڵ دۆکیومەنتەکانیش ئەوەتی ئێمە لە یەکێتی ئەوروپا جیابووینەتەوانێ، جاران نەیویست، جوازی عێراقی نەیویست، پاوز ڤیزا نەیویست، کە هاوسەری ئەگەر بریتیش پاسپۆرت بووە نەیویست، تراڤڵ دۆکیومەنت نەیویست. بەڵام ئەوەتی کە ئێمەی بەریتانیا جیابووینێتەوە لە یەکێتی ئەوروپا، ئێستا تەنها پاسەپۆرت کە بتوانێت سەفەری پێ بکا کە لە ساڵی 1951
درسو بیه با کودکی خوان پیالن اوی که سیاسی بیه اتوانه تنا با المانیا سفری پیب که با شرکه لفتانزا و انشورانسی با بکاتو دوای اواش هتل حجز بکاتو اتوانه سفری پیب که اجینا ابی ویزا ورگره بلا ایما اتوانین ویزا بوی بر دست بکین بلا اینی که ما چوار هفته با پینج هفته پیه چه ویزای ترکیه ورگرین ویزای ایران ورگرین ویزای شنگن ورگرین که لناو اوروبا با اوانی که سری ام برنامه کن ویزه شنگن امنات وانی العراق و خلق بینین بو ایر امنات وانی لناو بریتانیا ویزه ورگ برین بو اوروبا بله که حاجی باسی فیزه ایرانه کرد ایا هندی هاولاتی هیا کیسکانیان جیوازه لین تیگی دین فیزه ایران ورگرن امر رسمی ورگرتنی فیزه ایرانه چونه؟ احسانه یا کومالک پروسیتی خوی هیا؟ ورگرتنی ویزا براستی خوی همو شوینک پروسیجری خوی هیا او پروسی خوی هیا براستی ویزا کان طبعا ابی پیش وقت تقدیمی که چند وقتی چی اوه نوعیتی ویزا کان ها با پیش وقت ویزای ایران که لسالانی را بردوه سی منگ ویزای ان ادا او کسی ایتوانی براتناو ایران و داخلی ایران بید سی منگ مینه تو پاش چند سال کرا به دو منگ دوای املم سالانی کوتایانا کرا به مانگ استا ویزه ایران مانیکا دو نوع ویزه هه ویزه نخوشی هه پیلن ویزه درمان ویزه گشت و گذاری هه پیلن ویزه سیاحی اما نه ویزه مانیکن دیورش نکی ماوکی سی مانگا بلام بوت هل یک مانگا بینی تو که قاصد خستناو ولاتی کماری اسلامی ایران او کاته تو بوت هه سی روز بینی تو دوای تو این تازه کی تو دوای لو تازه کنو خویان توانن او هاولاتیان او گشتیاران توانن برونه وزارت اتباعی اموری خارجی پروسکیان بردوام کن بده دولار توانن تازه کنو بله که حاجی امه او بپرسم هنده گیه علای گربمانه داخلی خاک ایران بین با ترافل دوکومنت چینو ایران ابه لویش بره پاری که بین ایتر بو فیزه خود اوه علای گربلی عراقیم بره پاری و لیور نگرن نا زعما تا چن راستو تا چن درسته مشتیوانی نه زانم براستی او کی هبیت مثلا ایران لم مختانه کذی به مرج ابي هر کس سردانه کنا به 500 یورو کم تری پی به او بو او اگر خوانه خواست له ایران ما او چه شی چه به نه به برگرانی بو کسانی تر او نه به حکومتی کوماری اسلام ایران نه به برگرانی کو قرسای له سر او کس بتوانه لو او 500 پاونه له بوجی خو ویزا کی تازه کاته او مثلا هوټیلی پی بگرشتي پی بگره بلام اوانی که اسنه نو ایران براستی هیچ یه شی که نیو زور به عیب و آرانو اگرینه با او هاولات یعنی که پاسپورت کنیان یا خود ترافل دکومنت کنیان کلا شش من کمتری تیه به نسبت ترافل دکومنت تو سخته یا خود با اوی که هیا براستی با ترافل دکومنت شش من کمتر چه با ایران قبولی نکرد چه با عراقیش زحمته ابی موافقی بور بگیری مگر کاری که ایمرجنسی بور بگیری کاری که ایمرجنسی هبی بتوانی اوکی تی بی بوردی بور بگیری اوج لمطار ور اجری ابی پیوندی بکی با مطار و لجنه ایمیگریشنی مطاری او شونه بغابه هولیر به سلیمانی به ابی موافقی بور بگیری جواز عراقی اگر ما شیتیا ما به اتوانی خو ل کردستان یا خود العراق تازه کاتوا اسای ما توانی موافقی بور گرین و بروات هیچ که شی کی نامینه به نسبت جوازی بریتانی شو ایمن ناردو معنا بلهم دو مان سه مان ایتیاما بلهم موافقه مان بور گرتو لا مطارکان هولی رستمانی موافقه مان بور گرتو بل اتوانی سفری پیپکا به موافقه ایما به امش لا مطارکان موافقه بور گرین دواین پیامی خود دواین شتی خود بو هولات یعنی که سفر کن که گشت کن دوا پیامی من اویا که هل استاو به همو کس کلم تکایا اگای له پاسپورت کی به که اکسپایر نه بوبه بو خو و مالی بو منالی چونکه هنده کس هن براستی لبیریان اچت یعنی اونیه مثلا اگان له اوبیت تماشای نه کن بیریان نه کوي ته یعنی نزیګه بنو پلا کروزی انتی کوي پلا قاجی انتی کوي چیپ کم سیم دی ایمرجنسی کم سیم دی سرویس کم امشګاری من بو همو حوالاتی کی خو منو کردستانیانی خو من اویت کایا لسفر کردنا لرچاوی پاسپورت کب کن رچاوی استا که لام حالا آسایی که نه آسایی که تیان پروفی هر دو واکسینه که پیشان بن چون که ایش بو با پاسپورتی که پچکوله پروفی هر دو واکسینه که پیشان بی اپی این اچ اسا که دانلود که بو اوی نبی با برگرانی چل مطار جاری واه تو نیتور کدنیا جاری واه لو سر و با
بناراحتی بود دانلود نکری بود ناچه تسر موبایل که آموزگاری من بو اوانه جا آموزگاری که تریش مهی بو همو خوشویستانیک بو همو دلسوزانیک هیوادارم تأکید کم و هر کس ویستی تکت بکره تکای لأیجنسی بکره تکای بو اوی توشی زرر نبیه بو اوی با اسراحت برو با اسراحت بگره تو اما تازه بوین با کومنیتی چی گوره لیره براستی برنامه و پلان مانه انشاءالله اما هولیدی بکن پکیج هولیدی بکن انشاءالله لآینده نزیکا به ایزنی خواهی گوره آموزگاری که من اویه که همو خوشویستیک همو شتکانی خوی پیداویستیکانی سفر لگل خوی حاضر بکات لرویشتن و لگرانه و هیوای بختواری هیوای خوشگزرانی بو همو هاولاتی که کردی عراقی خومانو همو مروف دوسته یکم یوا دارم اوی که پیوستی به من هیا شرم نکه تلفونم ببکه لوقتی دوام ما لخزمتی آبم ببیه هیچ تماحیک تنها وکو کسو برای خوی لخزمتی آب سپاس با تو سپاس با همو زنیاری دست خوشی من امروزور من کار گرتی و خوشویستان دمانه او بلین امرو میوانی که حاجی عدنان بوین کامل زنیاری زور بسود زور بخشی پیبخشین و هیوا دارین همو لیک سود لو زنیاریانه ببین نو ایوش گشتی که خوشو پر سلامت کن کانالی یو کی فور دنگو رنجی کردستانیانی بریتانیا